کاتێک باسی گرنگی پاراستنی تەندروستی لە مەمک لە خاتوونەکان دێتە ئارا، بەردەوام ئەوترێت خاتوونەکان ئەبێت ئاگاداری هەندێک لە پشکنینەکان بن کە کۆمەڵێک لەم پشکنینانە لە ماڵەوە خۆیان ئەتوانن ئەنجامی بەن، کۆمەڵێکیان بە ڕێنمایی پزیشک و لە ژێر چاودێری پزیشک دەبێت. لە ڕیزی ئەوانەش کە پزیشک ئەبێت ئەنجامی بات، مامۆگرافی یەکێک لە گرنگترینیەکانیانە. جا بۆی کە لەسەر ئەم جۆرە لە پشکنین و ڕێنماییەکان تایبەت بە ئەنجامدانی مامۆگرافی زیاتر زانیاریتان دەست بکەوێت، ئەمڕۆ لەگەڵم وەرە. بۆ ئەوەی کە بزانین پشکنینی مامۆگرافی چۆن پشکنینێکە، چۆن خزمەت بە خاتوونەکان ئەکات بۆ ئەوەی کە هەم ئاگاداری تەندروستی خۆیان بن هەم کە خوا نەخواستە ئەگەر کێشەیەک لە مەمکیانا هەبوو بۆیان دەربکەوێ. سەردانی بەڕێز دکتۆر ئارام محەمەدم کردووە، بەڕێزیان پسپۆڕی نەشتەرگەری گشتی و هەروەها پسپۆڕی ورد لە جوانکاری و شێرپەنجەی مەمکن کە بەڕێزیان زیاتر لەسەر ئەم پشکنینە زانیاریمان پێشکەش ئەکەن. دکتور بە شێوەیەکی گشتی مامۆگرافی چۆن پشکنینێکە؟ بەڵێ سەرەتا بەخێر بێن سەرچاوم کەناڵی کوردسات. پشکنینی مامۆگرافی پشکنینە بە ئەشعە بە عامیەکەی خۆمان کە نەخۆش لێی تێبگات بە تیشک هەروەکو پشکنینی تیشک وایە کە بۆ ئێسقان ئەکرێت کە بۆ با بڵێین بڕبڕەی پشتە کرێت پشکنینێکی تیشکی ئاسایی نەک MRI و CT scan بەڵام فەرقەکەی لەوایە ئەم پشکنینی تیشکە بۆ بەشێک لە جەستەی خانمان بۆ مەمکی خانمان ئەکرێت و ئەخرێتە بینی دوو بۆردەوە باشە تۆزێک زەختی لێ ئەکرێت لە سنگی ئافرەتەکە بۆیە من هەموو کاتێ پێش ئەوەی پشکنینەکە بکەن کە مەوعید وەرەگرن پێیان ئەڵێم بە ئافرەتان ئەڵێم حەبێکی ئازار وەرگرن 2 ساعت پێشەوەی کە مامۆگرافیەکە بکەن بۆی ئازارتان نەبێت چونکە کەمێک ئازاری هەیە بۆی خانمانیش نەترسن زۆر ئازاری نییە. چون ئەوەش ڕێگر نەبێت کەواتە لەبەردەمیان. بەڵێ ئازارێکی زۆر کەمی هەیە. کە حەبێکی ئازاریشی خوارد ئەو ئازارە کەمەشی نابێت. ئەنجا مامۆگرافی بۆ هەنێک حاڵەت ئەکرێت. یەکێ لەو حاڵەتانە یەکەم لە سەروو 40 ساڵ بەرەو سەرەوە پێویستە ساڵانە مامۆگرافی بکات. بۆچی؟ لەبەرئەوەی ڕێژەی چەوری لە سنگیا کەم ئەبێتەوە زیاتر ئەبێ بە با بڵێین پێکهاتەی مەمکەکە خۆی بۆیە بێ خانمانە مامۆگرافی بکەن. لە خانمی گەنجتر لە 40 ساڵ مامۆگرافیان دێجار ئەکرێت. بۆچی ئەکرێ؟ بۆ ئەو کەسانە ئەکرێ کە شویان نەکردووە یان ئەگەر شوشی کردبێ شیری نەداوە بە مناڵەکەی ئەو کاتە توانین لە گەر کێشەیەکی هەبێت لە پێش 40 ساڵ مامۆگرافی بۆ بکەین. لە هەنێ جارە بۆ ئەو کەسانی کە پێشتر نەشتەرگەریان کردووە بۆ لابردنی گرێیەک، ئەگەر گرێکە شێرپەنجەشیش نەبووبێت ئێمە مامۆگرافیان بۆ کەین. هەنێ جاریش ئەگەر کەمتر بێت لە 40 ساڵ و ئیشاڵا دوور بێ لە هەموو خانمان، ئەگەر کەمتر بێت لە 40 ساڵ و بەڵام بە سۆنەر دەرکەوتبێ، ئەمە پێش 40 ساڵ زۆربەی کات سۆنەریان بۆ کەین، ئەگەر کەمتر بێت لە 40 ساڵ و بە سۆنەر دەرکەوتبێ گرێکەی شێرپەنجەیە، ناچارین مامۆگرافی بۆ بکەین بۆی بزانین بە مامۆگرافیەکە هەنێک شت شتی ترمان پیشانەیە وەکو تەکەلوس و ئەمانە بۆی بزانین کێشەی تری نییە یان لە لاکەی تری موشکیلەی نییە. چەند شتێکی تر هەیە کە بە مامۆگرافی ئەبینرێت بە سۆنەر نابینرێت، پێویستە مامۆگرافی بۆ بکەین لەو حاڵەتانەیە. چەند ساڵ جارێک ئەبێ ئەنجام بدرێ؟ ئەوەی لەسەر ئەوەی کە بە شێوەیەکی گشتی یەت بەس تەنها بۆ پشکنین هیچ کێشەیەکی نییە، لە 40 ساڵ بۆ سەرەوە ساڵانە ئەبێ مامۆگرافی بکەن، چونکە ئەشعەیەکی ئەعتیادییە، ئەوە نییە بڵێی ماکی زۆری لەسەر نەخۆشەکە هەیە، ماکێکی ئەتوانم بڵێم نزیک لە سفری هەیە بۆ نەخۆشەکە گەر ساڵانە بکرێت. لەبەرئەوە لە سەروو 40 ساڵەوە ئەگەر بەس بۆ پشکنین بێت ساڵانە، بەڵام هەنێک کەس هەیە کە نەشتەرگەریمان بۆ کردو بۆ شێرپەنجە بە شێوەیەکی جوانکاری یان بە شێوەیەک کە هەنێ جار سنگی لا براوە ئەگەر پێویستی کردبێت ئەو کات ئەبێت 6 مانگ بۆ ساڵێ جارێک لەو بینەیە مامۆگرافی بکە بۆ لاکەی تری. باشە. خاتوونێکە شیر ئەدا یا خاتوونێکە دووگیانە ئەمان ئەتوانن هەر مامۆگرافیان بۆ بکرێت؟ خاتوونێک کە شیر ئەدات پێویست ناکا مامۆگرافی بۆ بکرێت ئیلا لە حاڵەتێکا نەبێت وەکو بە جەنابتم فەرموو لە حاڵەتێکا کە بە سۆنەر دەرکەوتبێ ئەم خانمە شێرپەنجەی هەیە ئەویش بە سۆنەر تەنها بە سۆنەر نییە سۆنەرەکەی بۆکەی سۆنەرەکە ئەڵێ گرێکی هەیە و بە لە تەقریرەکە بۆتە نووسێ گرێیەکی هەیە و ئیحتیمالی شێرپەنجەیی هەیە ئەو کاتە کە دێتەوە بۆ لای تۆ تۆ ئەینێری هەر لەژێر سۆنەرا پارچەی لێ وەرەگری ئەینێری بۆ زەرع کە یەکلا بوویتەوە proof بوو کە ئەمە نەخۆشی شێرپەنجەیە ئەو کاتە ئەگەر شیریش بدا ناچاری هەرەبێ مامۆگرافی بۆ باش بۆ کۆرپەلەکەی ناوسکی خاتوونی دووگیان هیچ ماکێک دروست ناکات؟ نەخێر چونکە ئەو کاتە تۆ ئینی بۆ کەی شتێکمان هەیە پێوترێ shield وەکو چۆن محاریبە کۆنەکان شتێکیان لەبەر کردووە بۆ پاراستنیان ئەمیش هەر واهیە ئەو shield ە وەکو قەڵغانێ بەڵێ قەڵغانێکی بۆکەی وەکو قەڵغان وایە لە خۆیە بەسە ئافرەتە دووگیانەکە بۆیە تیشکەکە بەر کۆرپەلەکەی نەکەوێ. هەندێک جار ئەبینین پزیشکەکان داوا ئەکەن لە نەخۆشەکانیان دوای مامۆگرافی MRI یەکیشیان بۆ ئەنجام بەن ئەمە هۆکارەکەی چیە دکتۆر گیان لە چ حاڵەتێکایە؟ هەنێ جار پێویست دەکات، لە چ کاتێکا پێویست دەکات؟ هەنێ جار بە مامۆگرافێکە بە با بڵێین بە سۆنەرەکە و بە مامۆگرافێکە ناگەیتە حاڵەتێکی یەکلاکەرەوە کە بڵێی ئەم گرێیە گرێی شێرپەنجەییە ئەوکات ئەینێرین بۆ فەحسێکی تر کە بە تیشکە کرێ پێوترێ MRI لە ناو خەڵکا پێوترێ ئەشعەی موغناتیسی بە عامی ئەم MRI یە وردترە لە سۆنەر و لە مامۆگرافی بەڵام ڕێژەی بەرکەوتنی تیشکی زیاترە باشە ئەمە یەکێ لە حاڵەتەکان یەکێکی تر لە حاڵەتەکان هەنێ نوعی شێرپەنجە هەیە نوعێکی تایبەتە کە پێوترێت لۆ لە ناو گۆشتەکەوە یە نەک لە ناو قەناتەکانی ئینەکەوە قەناتی شیرەکانەوە ئەم نوعە زۆربەی کات کە نەخۆشەکە تۆ تەشخیسیەکەی لە لایەکە لاکەی تری شەر نییە بە شێوەی گرێ دەرکەوێت بە نوعێک تر دەرەکەوێت لەبەرەوە ئەینێریت بۆ MRI چونکە زۆربەی کات لە هەردوو لای مەمکەکە دەرەکەوێت بۆی بەسەرتا نەڕوات و بە ڕێکوپێکی تەشخیسی نەخۆشەکە بکەی، پێویستە لەو حاڵەتانە کە ئەو جۆرە شێرپەنجەی هەیە بینەری MRI بکات بۆی لاکەی تریشی بە ڕێکوپێکی دەرکەوێت بە وردی بزانیت نەخۆشیت هەیە یان تیا نییە. زۆر باشە دکتۆر وەکو دوا پرسیارم لە بەڕێزت کاتێک نەخۆشێک سەردانتان ئەکات یان بۆ check ێک یان نا کە خوا نەخواستە گرفتێک لە مەمکیا هەیە تا چەند پێویستەکە هەموو جارێک ئەو سۆنۆگرافیانەی ئەو مامۆگرافیانەی یان MRI انەی کە ئەنجامی داوە هەموو جارێک پێشوەکانیش لەگەڵ خۆیا بهێنێت؟ پێویستە 100% پێویستە باشە خۆی ئەسڵەن پێویستە داتایەکی کۆمپیوتەری ئەوەمان هەبووایە با بڵێین بەردەستی هەمووان بووە یەکسەر بمان توانای داخڵی کەین و سەیری کەین بەس وەکو ئەوە نییە زۆر پێویستە خانمان احتفاظی پێوە بکەن و هەڵیگرن ئەو مامۆگرافیە پێشوەکانیان خاصەتەن تەقریرەکەی من زۆر پرسیارم لێکە خانمان ئێمە وەکو دکتۆری پزیشکی جەراح زیاتر پێویستمان بە تەقریر بە report ەکەیەتی وەک لە ئەشعەکە بەڵام خانمان زۆربەی کات ئەشعەکەو بۆیەنن لە جیاتی report ەکە هەردووکی هەڵگرێت ئەشعەکەش لەگەڵ report ی ئەشعەکەش کە پزیشکی تیشک و سۆنەری تایبەت بۆی نووسیوە زۆر زەرورین ئێمە بۆوە لەبەرەوەی کە لەگەڵ ئەم مامۆگرافیە تازەیە بەراوردی بکەین بزانین ئایا ئەو شتانی کە تیا ڕوویەوە کەمتر بۆتەوە یان زیای کردووە گۆڕانکاری تازە هیچی ڕوویاوە چی ڕوویناوە بۆی توانین بەراوردیان بکەین بۆ بەراوردە بۆ نەخۆشەکە و بۆ تەشخیسکردنی تەسیرێکی زۆری هەیە. زۆر زۆر سپاس. جا خاتوونەکان کەواتە لە 40 ساڵەی بەو لاوە پێویست دەکات مامۆگرافی ئەنجام بەن ئەگەر بە پێی داواکاری پزیشک پێویست نەکات زووتر لە 40 ساڵیش بۆیان ئەنجام بدرێت بەڵام ئەگەر ئێوەی خاتوون ویستتان ئەم مامۆگرافیە ئەنجام بەن ڕێنماییەکان بۆتان چیە لەگەڵم بەردەوام بن لێی کە لەسەر ئەم ڕێنماییانەش زانیاری دەست بکەوێت. خاتوونێک کە مامۆگرافی ئەکا ئەبێ چ ڕێنماییەک پەیڕەو بکات بۆ ئەوەی کە ئەوەنەی تر ئەنجامی مامۆگرافیەکەی دەقیق دەربچێ؟ بۆ ئەوەی کە لەسەر ئەم ڕێنماییانە زانیاری وەربگرم هاتوومەتە لای خاتوو سەیران ئەنوەر کە بەڕێزیان وێنەگری تیشکن. سەیران خان، خاتوونێک کە مامۆگرافی ئەکا ئەبێ چ ڕێنماییە پەیڕەو بکا؟ ئەبێ نەخۆشەکە سەرەتا خۆی شتبێ، بۆن، عەتر، معەتەر بە هیچ شێوەیەک نەیا لە خۆی جلی کولەکە و بریسکەی لەبەرا نەبێ. ئەوە ڕێنمایە بۆ ئێمە، چونکە لە کاتی ئەشعەکەیا کێشەمان بۆ دروست دەکا. زۆر باشە لە کەیەکا باشە بێت سەردانی ئێوە کا واتە باشترین کات بۆ خاتوونێک کەیە؟ خۆی کە ئیتر ئافرەت کەوتە سوڕی مانگانەوە ئەبێ بێت بەس ئێمە دوو لە تەمەنی 40 ساڵیش بۆ بڵێین پشکنین کات بەڵام لە تەمەنی 40 ساڵی بۆ سەرەوە ئیتر دوو ساڵ جارێک ئەشیعە ئەبێ بکرا بکا زەرورە بەڵام ئەو نەخۆشانی family history ن یان شویان نەکردوە مناڵیان نەبوە ئەوانە یا عەمەلیاتن ئەوانە ئەبێ ساڵی جارێک مەمۆگرافی بکەن. لە مانگەکەیا کەی بێ بە پێی سوڕی مانگانە بۆ نمونە یان لە دوای وەستانەوەیان لە سوڕی مانگانە؟ خۆی ئەوە لە دوای سوڕی مانگانە بێن یا لە پێش سوڕی مانگانە هیچ کێشەیەک دروست ناکات بەڵام نەخۆشی ئازاری هەیە لەو کاتە ئێمە بۆ یەکەینە دوای سوڕی مانگانەوە. باسی ئازارت کرد هەندێک لە خاتونەکان ئەترسن ئەڵێن بۆ نمونە جارێک کردومە ئازارم زۆر بووە. ڕاست دەکەی ئازارەکە خۆی ئەمە تۆزێ compression ی هەیە یانی بڵێین زەختی لێ ئەکرێ بەڵێ بەس خۆی ئەوە ستانداردە ئەوە نییە بڵێی زۆر زۆر ئازاری ئەیا بەڵام نەخۆشەیە خۆی بڵێی مناڵی نەبووە یا breast ەکەی small ە شیری نەیاوە ئەوانە ئازاریان زیاترە. بە چ شێوەیەک ئێوە بۆیان ئەنجامەیەن؟ ئەبێ شێوازی وەستانەکە. نەخۆشەکە هەر بە بڵێین CC مان هەیە و medio مان هەیە ئەشیعەکە کە ئێمە ئێمە ستاندارد چوار ئەشیعە بۆ نەخۆش ئەکەین ئیتر لەسەر لاش هەمانە و بە ڕێکیش کە ئەوەستێ بەڵام بە پێی تەڵەبی دکتۆرەکان ئەشعەی جیاوازمان هەیە ئەویش لەسەر تەڵەبی دکتۆرەکان ئێمە بۆیان ئەکەین ئەوانەی کە بڵێن کێشەیەکیان هەیە کلسێکیان هەیە یا بڵێ شتێک هەیە کە نابیندرێ لە سۆنەرەکەیا بۆ لە ئەشعەکەیا ڕوون نییە بۆی ئەکەین ئەو ئەشعانە. جا ئێوە وەکو ستافی پزیشکی کە بەرکەوتنتان نەبووت لەگەڵ ئەم ئامێرەیا لە نزیکەوە ئیشی لەگەڵ ئەکەن خۆتان ئەبێت پایبەند بن بە چ ڕێنماییەک؟ وەڵاهی وەکو پابەند بوون ئێمە تەنها ئەوەی ئەبێ ڕەساس لەبەر کەین بەڵێ ئەمە یان بەدلەکە ئەبێ لەبەر کەین ئەوە تیشکەکە ئەگێڕێتەوانێ ئێستا من بۆخۆمە بەردەوامی ئەمەم لە ملایە لە کاتی ئیشکردنا سەدرەکانە لێ لەبەر کەین ئەوە ئیمتیساسی ئەکا ئەو تیشکە ناهێڵێ زەرەری لێ با. سپاس بۆ هەوڵەکانیشتان سەیران خان، سپاسی کلینیکی چارەسەری نەخۆشیەکانی مەمکەکەین لە نەخۆشخانەی شا کە ئەمڕۆ هاوکارمان بوو و هەروەها ڕۆژانە هەموو چارەخوازێک کە سەردانیان ئەکات بە باوشێکی کراوەوە چارەسەرەکانی بۆ ئەنجام ئەدەن و پشکنینەکانیش بە هەمان شێوە. کەواتە ئێوەی خاتوونەکان ئەبێت ئاگاتان لەوە بێت کە لە تەمەنی 40 ساڵی بەولاوە ئەبێت پشکنینی مامۆگرافی ئەنجام بەن و ئەگەر پێشوەختەش سەردانی پزیشکتان کرد پێویستی کرد زووتر ئەبینن کە ڕێنمایەکان زۆر ئاسانە ئەتوانن ساڵانە ئەنجامی بەن بەهیوای ئەوەی کە هەمووان تەندروست بن.